یەکێک لەو شتە هەرە ناشرینانەی کە لە ئەوروپایە بەدی ئەکرێ ئەبێنرێ ئەوەیە طبعاً مارکێتی گەورە گەورە هەیە بۆ فرۆشتنی ئەندامی نێرینەی پیاوان و ئەندامی مێینەی ژنان و جۆرەها شتی تایە طبعاً ژینی پلاستیکی تایە بە پێچەوانەوە پیاوی تایە ئەم شتانەی تایە ئەفرۆشتێت و مارکێتی گەورە گەورەی هەیە بوونی ئەم مارکێتە گەورانە لەناو ئەم ئەوروپایە ئاماژەیە بۆ ئەوەی کەوا مشتەرێکی زۆری هەیە ئەمە ئەگەر بە شێوەیەکی ڕووکەش سەیری بکەی واست ئەکەی ئەمە شتێکی نۆرمال بێت و بڵێ ئەمە ئازادیە ویتر ئازادە هەر کەسێ هەرچێک بەکار ئەهێنێ بەڵام ئەگەر بە شێوەیەکی قوڵتر و بە تایبەتی بە شێوەیەکی سایکۆلۆژی لە ڕووی دەرونیەوە سەیری کە ئەمە کارەساتە زۆر خراپە بۆ بوونی ئەم مارکێتە گەورانە وەکو وتمان واتە بوونی مشتەرێکی زۆر و ئەم مشتەرانە کێن چین لە ڕووی دەرونیەوە هاسەنگاندنیان چۆنە ئەو کەسەی کە ئەڕوات ئەم پلاستیکە ئەکڕێ واتە ئەم کەسە باوەڕی بە کەسی بەرامبەر نەماوە بە ڕەگەزی بەرامبەر نەماوە ئەگەر ژنێکە باوەڕی بە پیاو نەماوە ئەگەر پیاوەکە باوەڕی بە ژن نەماوە بە شێوەیەک ڕەش بین بووە دڵی شکاوە ناتوانێت تەحەملی کەسی بەرامبەر بکات یاخود ئەوەندە کاتەکانی کەمە ناتوانێت لەگەڵ کەسێکا بێت و بتوانێت کاتەکەی لەگەڵ ئەوا بەسەر بێت بەهۆی ئەو سیستەمە کاپیتالیزمی کە لێرە هەیە بە شێوەیەک ژیان قورس و ناڕەحەت کراوە کە ناتوانێت لەگەڵ کەسێکی ترا بژی طبعاً هەر لە ڕووی دەروینیەوە دەرکەوتووە کە زۆر سەرقاڵی زۆر ئیشکردنی جارێکی تر خۆی بۆ خۆی نەخۆشی دەرونی دروست دەکاتەوە دیسان لێوە بەر ئەو بابەتە کەوینەوە کە زائیدن نەخۆشی دەرونیە طبعاً ئەم کەسانەی کە بەم شێوەیە گیرودن بەم جۆرە پلاستیکە وەکو وتمان ئەمانە گەورەترین نەخۆشی دەرونیانێ ئەم نەخۆشە دەرونیە پێویستە چارەسەر بکرێت یعنی ئەم وڵاتانە لە جاتی ئەوەی بیر لەوە بکەنەوە کۆمەڵێک سەنتەری گەورەی چارەسەرکردنی دەرونی بۆ ئەمانەی کە ویستیانە ئەو شتانە بکڕن چارەسەران بۆ بدۆزنەوە دکتۆری دەرونیان بۆ دابنێن هاتوون نەخۆشەکەی ئەمانیان کردووە بە بەهانەیەک بۆ ئەوەی پارەی پێپەیا بکەن پیان ئەڵێن ئەگەر تۆ ڕەش بین بووی دڵشکاوە لە کەسێکی ترت و ناتەوێت هیچ کەسێک لە ژیان تابێ ئەتوانی پچیەکێک لەم پلاستیکانە بکڕیت و شەوی لەگەڵا ڕۆژ بیتەوە ئەمە چارەسەرەکەیەتی لە کاتێکا بە هیچ چارەسەر نییە کابرا چی ئەمەکا بەڵام چارەسەر نیە کارەساتی لەمە گەورەتر چیە بەڕێزان بە تایبەتی بۆ ئێمەی پەنابەر ئەوەیە ئەم جۆرە کەسانە لە ناو دام و دەستگا حکومەکانە هات من و تۆ ئەچینە بەردەستیان جا خۆشەکەی لەوایە تۆ چاوەڕوانی و لە کەسێک بێە کە بتەوێت ئیشەکەت بە شێوەیەکی ڕێکوپێک ڕاپەڕێنێ یاخۆت بە هەست و سۆزەوە مامەڵەت دەگەڵا بکە وەکو مرۆڤێ سەیری بکە طبعاً هەرگیز ئەمە نابێت بۆ چونکە ئەم باوەڕی بە مرۆڤ نەماوە ئەوە تانێ قبوڵی نییە کەسێک لەگەڵ یا بژی ئێستا کە تۆ ڕۆشتووی لە بەردەمیا تویەکی پەنابەر داوای ئەوەیەکەی کە وەکو مرۆڤێ مامەڵەوە لەگەڵا بکە ئێ نایکات بۆیە زۆرجار ئەبینین ئێمە پەیوەندیمان پێوە کرێ کە بە شێوەیەک مامەڵە لەگەڵ پەنابەرا کراوە لەگەڵ حەیوانیشانە کراوە ئەمە ئەم جۆرە کەسانن ئاخر کەسێک شەوێک هەتا بەیانی لەگەڵ لاستیکێکە ڕۆژی کردبێتەوە دوایی هاتبێتە ناو دەستگایەکەوە منیش بچم بۆ نمونە بڵێم ئیشەکەم ڕاپەڕێن مەگە زۆر زۆر فشار بکە لە خۆی ئیشەکەی تۆ ڕاپەڕێن ئەگینە ئەگەر وەکو خۆی بێ هەر پێوە ڕابێر گاڵتۆ پێکە بۆت ناکە ئیهمال دەکات سەدان کەسەیەکە لێرە ئیش و کاری زۆر زۆر جددیانێ ئیشەکانیان بۆ ڕاپەڕێنن بە پێچەوانەوە دژایەتیانەکەن چونکە ئەم دژایەتی هەموو بەشەریەتەکە لەگەڵ کوڕێکە سەفەرم کرد وتم بۆچی زۆربەی زۆری خەڵکی ئێرە سەجان پێیە وتی لەبەرەوەی سەگ زۆر باشە مامەڵی لەگەڵا بکەیت وتم بۆ ئەوە نییە کە ئەو بێتاقەتی کە تیا کەڵەکە بووە خاڵی کاتەوە وتی بەڵێ وتم ئەی باشە باشترنی ئەمە لەگەڵ مرۆڤێکا بێت بۆ نمونە دیالۆکی لەگەڵا بکات چیرۆکی لەگەڵا بگەڕێتەوە چیرۆکی لەگەڵا بگەڕێتەوە باسی ژیان و ڕۆژگاری خۆیان بکەن ئاخر ئەم سەگە جگە لە ئەرگی شتێکی تری نییە
جوڵێک کە ئەچێت و یەت و ئەڕات و احتیمما لە هەندێک شتیشافێ کرد بێ بڕەوە بکە بێنە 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 بیبە وتینە وتم بۆ وتی لە بەرەوەی ئەم سەگە هیچ جۆرە کاردانەوەیکی نییە مەمثلەن تۆ فلانشتی پێ بڵیت و ئەو نیکات هەر ئۆکەیەکات و بەڵێ بەڵام لەگەڵ کەسێکا بوون احتیمالە ئەم کەسە مناقەشە لەگەڵا بکە احتیمالە ئەم کەسە پێت بڵێ وانە سیکن بەڕێزان ئاستی مرۆڤایەتی لە ئەوروپایەت گەشتۆتە چ ئاستێکی نزم ئامادەیە لەگەڵ سەگەکە لەگەڵ پشیلەکە بژی بەڵام لەگەڵ مرۆڤیەکان نەش هەر ئەمەشە بە درێژایی مێژوو و ئەم جۆرە کەسانە هاتوون وڵاتانی ڕۆژهەڵاتیان تەفروت و ناکردووە بە ناوی ئەو چەمکە قۆڕ و بێمانانەی وەکو دیموکراسی و ئازادی و مافی مرۆڤ و هەر شتێکی تر ئەم شتانە هەر هەمووی لە وەرەقەیان نووسراوە هەرگیز تەسەوڕ مەکەن چاوەڕێ مەکەن کە ئەمە لێرە وەکو ئەوەی کە نووسیوانە لەگەڵ ئێوە جێبەجێ بکەن کوڕێک پێی وتم زۆر بێتاقەتم ناڕەحەتم دڵتەنگم تم بۆ وتی لە بەرەوەی ئەبینی کەسێک شایانی ئیقامانی ئیقامانیاوە پێی بۆ نمونە هەندێک شت هەبینی ناعەدالەتی نایەکسانی وتم بێتاقەت بوونەکەی تۆ لە جێگەی خۆیان نییە وتی بۆ وتم لە بەرەوەی تۆ لەگەڵ ئەم جۆرە مرۆڤانی ئەوەی کە پێشتر بۆم باس کرد لەگەڵ ئەم جۆرە مرۆڤانە تۆ مامەڵەیەکەیت تۆ هەرگیز نابێ ئەو تەسەوڕە دەبێ ئەو چاوەڕوانێ دەبێ کە ئەمان وەکو مرۆڤێک مامەڵە لەگەڵ تۆیە بکەن